خاتان لبێت چاوەڕوان مەحموودم لە پۆڵەتیک پرێسەوە گەرمترین پرسی ڕۆژتان پێشکەش دەکەم سەرەتاش گرنگترین ناونیشانەکان ئەفاسەراوی نهێنی هەوڵی تیرۆرکردنی ئاشکرا دەکات حکومەتی هەرێم هۆشداری دەداتە هەڵکەوت زاهیر تورکیا ئۆپەراسیۆنێکی نوێی سەربازی دەست پێکرد پەرلەمانتارێکی گۆڕان لەسەر پرسی کۆچبەران لە کۆبوونەوەی پەرلەمانی کوردستان قسەی تون دەکات ئەمریکا نهێنی هێرشکردنە سەر ماڵی مستەفا کازمی ئاشکرا دەکات دووبارە سڵاو ئەتاسەراوی ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند لە هەفتەی ڕابردووەوە دووجار هەوڵی تیرۆرکردنی دراوە ئەتاسەراوی وردەکاری هەوڵدان بۆ کوشتنی ئاشکرا کردو وتی بەرپرسانی باڵای حکمی و حیزبی ئاگاداری وردەکاری ئەو بابەتەن و دەزانن هەوڵ هەبووە بۆ تیرۆرکردنم ئەوەش لە کاتێکدایە ڕۆژی دووشەممە لەلایەن نووسینگەی مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانەوە داوای یاسایی لەسەر ئەتاسەراوی تۆمار کرا ئەوەش لە دوای چاپێکەوتنێکی لەگەڵ پۆلەتیک پرێس کە تیایدا مەسرور بارزانی با ژەهر خواردکردنی تۆمەتبار کرد وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێمی کوردستان هۆشداری دەداتە هونەرمەند هەڵکەوت زاهیر و داوای لێدەکات کلیپەکەی بسڕێتەوە لەوبارەیەوە پەیام نێرمان بڕیار لە شاری هەولێرەوە زانیاری نوێمان بۆ دەگوازێتەوە بڕیار سڵاوت لێبێت دەمەوێت بزانم ڕێکارەکانی وەزارەتی ڕۆشنبیری بۆ سڕینەوەی ئەو کلیپەی هەڵکەوت زاهیر چییە بەڵێ چاوەڕوان دیارە لە ماوەی ڕابردوو بە دیاریکراویش هەفتەی ڕابردوو کلیپێک بە ناوی مەدرسە لەلایەن ژمارێک لە هونەرمەندانەوە بڵاو کرایەوە دواتر کاردانەوەی بە دوای خۆی داهێنن لە تۆڕە کۆمەڵایەتیەکان دواتر بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن و ڕۆشنبیری سەر بە وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێمی کوردستان دەستیان بە ئیجراعاتەکان کردووە لەبارەی ئەوەی کە نابێت کەناڵەکان پەخشی ئەو گۆرانیە بکەن بۆیە من دەمەوێت زانیاری زیاتر لەسەر ڕێکارەکانی بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن و ڕۆشنبیری لەگەڵ کاک شێروان ئەوە بکەم کاک شێروان سڵاو لێبی ئەگەر پێم بڵێ ئێوە چیتان کردووە ڕێکارەکان چی بوونە هەتاوەکو ئێستا گرتوتان دەبەر بۆ دانەبەزاندنی ئەو گۆرانیە لە کەناڵەکان ئێمە بەرپرسیارەتی ئێمە بەپێی ئەو یاسا و ڕێنمایی و ڕێنمایە نەی کە ئێمە لە هەرێمی کوردستان کاری پێدەکەین وەکو وەزارەتی ڕۆشنبیری بەرپرسیارەتیمان هەیە بەسەر کەناڵەکانی ڕاگەیاندن تەلەڤیزیۆنەکان و زائیدان ڕادیۆیەکان و سۆشال میدیاش ئێستا خەریکین بەپێی ڕێنمایی ڕێکی بخەین دیارە ئەو کلیپە کە کراوە پەیوەستە بە لایانی پەروەردە و لایانی پەروەردە نووسراوێکیان ئاراستەی وەزارەتی ڕۆشنبیری کردووە داوایان کردووە کە ڕێگا نەدرێ ئەو کلیپە لە تەلەڤیزیۆنەکان و کەناڵەکان دابەزێ و داوەشیان کردووە کە لە سۆشال میدیای شەخسی خۆیان ئەوانەی کە مشارکن لە کلیپەکە بیسڕنەوە و ڕکلامی بۆ نەکەن بۆ ئێمە لەسەر داوای وەزارەتی پەروەردە نووسراوێکمان ئاراستەی هەموو کەناڵەکان کردووە کام کلیپە دانەبەزێنن و داوەشمان لە خودی ئەو کەسانە کردووە کە لە کلیپەکە بەشدارن بۆ ئەوەی لە سۆشال میدیای خۆیان بیسڕنەوە و لە حالەتێک ئەگەر پابەند نەبوون بەو بڕیارە ئەو کاتە ڕەنگە ئیجراعاتی تر بێتە پێشەوە ئیجراعاتەکان چی ڕەنگە ئێمە لە ئیجراعات لە ناو سۆشال میدیا بکەین زۆر باشە ئەگەر هاتوو لە یوتوب و ئەوانە ئێوە هیچ چەنگاوێت دەگرنە بەر بۆی لە تۆڕە کۆمەڵایەتەکان دیکە وەکو یوتوب و فەیسبوک و ئەوانەش بسڕێتەوە ئەگەر خۆیان پابەند بن ڕەنگە پێویست نەبێت ئێمە ئیجراعات بکەین بەڵام ئەگەر پابەند نەبن و لە سۆشال میدیا بەردەوام ڕکلامی لێ بکەن بە تاکید ئێمە هەوڵی سڕینەوەی دەدەن لایەنی بەرامبەر واتە ئەو کەسانی کە کلیپەکەیان کردووە تاوەکو ئێستا بەدەم داوەکە یاخود لەگەڵ ئێوە هاتوونەتە سەر خەت بۆ ئەوەی تاوتوێی ئەو کێشەیە بکەن تا ئێستا هیچ پەیوەندێکیان نەبوو نەخر هیچ کلەی و ڕەخنە و پەیوەندێکیان نەبوو ئەوەی جێبیز بوون زانیاریەکان بوو لەسەر ڕێکارەکانی وەزارەتی ڕۆشنبیری و بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن و ڕۆشنبیری لەبارەی ئەو کلیپەی کە بە نێوی مەدرسە لەلایەن ژمارەیەک لە هونەرمەندانەوە کاری دەرهێنانی بۆ کرابوو بەڵام دیارە لەسەر داوای وەزارەتی پەروەردە کە ئاراستەی بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن و ڕۆشنبیری کراوە ئەوانیش دەستیان بە ئیجراعاتەکانی خۆیان کردووە بۆ ڕاگرتنی ئەو کلیپە لە کەناڵەکان سپاس بۆ پەیام نێرمان بڕیار لە شاری هەولێرەوە بڕیار سپاس بۆ زانیاریەکانت
یاسین خزر اندامی پرلمانی کردستان لا فراکسیونی گۆران لە کۆبوونەوەی ئەمڕۆی پرلمانی کردستان بە توندی رەخنەی لا کۆچی گەنجان گرتو هاوکات رەخنەی لا بەرنامەی کاری کۆبوونەوەکەی ئەمڕۆی پرلمانی کردستان گرت بەناوی خودا وڵا بەڕێز سەرۆکی پەرلەمان دیارە ئەوڕۆ جەنابەت پرۆژەیەکی تێناوەتە ناو پەرلەمان کە هاتووە بۆ بنەتۆ و شتڵ من سەیرم بەو پرۆژەی دێ نەعارزماوە تۆی لێبچێنین نەگەنجماون بەخێویکەن کا یاسینەوە لە کاتی بڕگەکە و بڕگەکەش چۆتە دەنگدا بەڕێز سەرۆکی پەرلەمان نانە ئیحتیادیە من تالیق خۆم دایم دەڵێم عارزمان نەماوە لەو کوردستانەی بیکەین بەگەن موجۆ دانەوەڵی لێبچێنین هەموو کرا بە ڤێلای مەسولە دزەکان وە گەنجیشمان نەما خزمەتی ئەو زەراعەتەی بکەن لە بلاڕووسیای توخوا عیب نییە منێک لەو پەرلەمانەی پێم عیبە بڵێ مندام پەرلەمانم کوڕێ گەنجی من لە بلاڕووسیا بڵێ مردم لە برسان ڕۆژانەش دەگزز و وەنەوشۆ ئەوانە جێت و فردی بکەن مێرەدا بەڕێز سەرۆکی پەرلەمان یعنی بەجدی ئەو پرسە پرسێکی گەورەیە یعنی ئەمە ئەوە نەوتەکەتان دزی خاکەکەتان دزی گەنجەکانمان بۆ ئاوارەی هەندەران دەکەن توخوا عیب نییە دوێنێ لە سلەیمانیە چێلگەیەکی نەوتی دۆزراوەتەوە دەڵێ یەک ملیار نەوتی تێدایە گەنجی میمچی قاپان بشووە لە ئەوروپای بەڵێ لە سلەیمانیە بیرێک دۆزراوەتەوە تازە ڕووسیا دۆزیوەتەوە ئەوەیەک بەڕێز سەرۆکی پەرلەمان من سێ مانگ پێنج ئێستا بە بڕێزم گوت لوزنەی شارەوانیەکان بێ لە هەموو شارەکان یعنی لەوە تای لوزنەی شارەوانی نەچووە پرۆژەی تەزاوزەکان هاتۆ دەگۆڕێ زیاتر زەوی بە تاڵان دەڕوا یعنی پێوەری کاک بەڵێن فەرمووون سپاس کاک بەڵێ بە کاک گۆران بڵێ ئەی کا فەرمووون کاک بەڵێ کاک بەڵێ وەزارەتی ناوخۆی تورکیا ڕایگەیاند وڵاتەکەی دەستی بە ئۆپەراسیۆنێکی نوێی سەربازی کردووە لە ویلایەتی شرناخ لە باکووری کوردستان دژی ئەندامانی پارتی کرێکارانی کوردستان پەکەکە وەزارەتی ناوخۆی تورکیا لە بەیاننامەیەکدا ڕایگەیاند ئامانج لەم ئۆپەراسیۆنە کردنەدەرەوەی پەکەکەیە بە تەواوەتی لە ئەجێندای تورکیا و دەستگیرکردن و ناچالاکردنی ئەندامەکانیانە لە شرناخ لەو بەیاننامەیەدا هاتووە 1500 ئەندامی هێزەکانی جەندەرمە و پۆلیس و پاسەوانانی ئەمنی لە ئۆپەراسیۆنەکەدا بەشدارن جۆن کێربی وتەبێژی وەزارەتی بەرگری ئەمریکا نهێنیەکی لەبارەی هێرشکردنە سەرماڵی سەرۆک وەزیرانی عێراق ئاشکرا کردو وتی ئێران لە پشت هەوڵی تیرۆرکردنی مستەفا کازمی سەرۆک وەزیرانی عێراقەوەیە لە میانی لێدوانێکی ڕۆژنامەوانیدا جۆن کێربی ئاماژەی بەوە کرد ژمارەیەکی زۆر لە گروپە چەکدارەکان کە لەلایەن ئێرانەوە پشتیوانی دەکرێن و لە ناو عێراقدان لە توانایەندایە هێرش بکەنە سەر کازمی جەختی لەوەش کردەوە هێزە ئەمریکیەکان مافی ئەوەیان هەیە بەرگری لە خۆیان بکەن و یارمەتی دەریش بن لە بەرگریکردن لە هاوبەشە عێراقیەکانیان تاس بینێون چۆن پرسێکی تری گرنگ هەرشاد بن